بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، ئێمە لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین کە دوو جار مختصری ئیحیا علوم الدینە، گەیشتوینەتە باسی لە مهلیکاتە، بەشی مهلیکات، بەشی سێهەم، ذەمی غەضەب و حقد و حەسەد. سێ شت، تووڕەیی لەگەڵ حقد لەگەڵ حەسەدە. ئەمە لە باسی تووڕەیەکە ئەو بوو ئیمام هات چەند فەسڵێکی دامەزران، فەسڵێ باسی حلم و لەسەرخۆیی و هێمنی کرد. ئەمەنە منجیاتن حلم، بەس لەبەرەوەی ئێمە بۆی جوانتر لە غەزەب تێبگەین یا چارەسەری غەزەب بریتە لە حلم، ئەمەی هێنا. و فەسڵێکی تریش ئەهێنێ کە باسی عەفو و ڕفقە کات، عەفو و نەرمی، بەخشندەیی و نەرمی. ئەویش هەر لە بەشی منجیاتە، بەڵام لێرە بۆ ئیمام باسی ئەکا، لەبەر ئەوە باسی ئەکا کە وەکو چارەسەرێک ئەو ئایەت و فەرمایشتانەی کە لە باسی عەفو و ڕفق و ئەوانە هاتوون بەڕاستی هاندەرێکی زۆر بەهێزە بۆ ئینسان و ئەکا لە ئینسان کە دەرگایەکی خەیری زۆر گەورەی بەسەرا بکاتەوە و کۆنترۆڵی تووڕەیەکانی خۆی بکات. ئەفەرمی: اعلم أن معنى العفو أن تستحق حقا فتسقطه. معنای عەفو چییە؟ ئەوەیە کە مافێک کە مافی خۆتە، تۆ لە مافەکەی خۆت ئەبورێی بۆ بەرامبەرەکەت، ئەمە پێ وترێ عەفو. وتؤدی عنه من قصاص أو غرامة. کابرا غەرامەیەکی کەوتۆتە سەر بەهۆی تۆوە، تۆ عەفوی ئەکەی. قیساسی کەوتۆتە سەر شان، ئەبێ بکوژرێتەوە، تۆ عەفوی ئەکەی. وهو غير الحلم والكظم. مەسەلەی عەفو جیاوازە لە خواردنەوەی توڕەیی، لە حلم و لەسەرخۆیەکەش، لە هەردووکیان جیاوازە. خوا گیان ئەفەرموێ: والعافین عن الناس. بە جیا فەرموویەتی ئەو کەسانەی کە خەڵک عەفو ئەکەن. فمن عفا وأصلح فأجره على الله. هەچ کەس عەفو بکا و چاکەکاری بکات، ئیسڵاح کات، ئەوە ئەجرەکەی بەس خوا خۆی ئەزانێت چۆنە. زۆر شتمان هەیە فأجره على الله. طبعا سبحان الله، ئەم ئاەتانە زۆر دقیقن، نافەرمێ فأجره عند الله، ئەفەرمێ على الله. كأنما خوا جل جلاله بە گەورەی خۆی ئەم شتە واجب ئەکا لەسەر خۆی، یعنی ئەجری ئەم کەسە واجب ئەکا لەسەر خۆی. هەندێک لە عولەما فەرموویانە عەلاکە بە معنای عندەیە، بەڵام ئەرجەح وایە لە قورئانا هیچ حرفێک و کەلیمەیەک بە معنای کەلیمەیەکی تر نییە، هەمووی بە مەقسەد و مەرام وتراوە. بۆیە ئەفەرموێ فأجره على الله، یعنی مەلائیکە توانای نووسینی ئەم ئەجرەیان نییە، بنووسن چی بۆ ئەم کەسە، بنووسن 10 خەیر، بنووسن 100 خەیر، نازانن، ئیلا خوا جل جلاله خۆی بڕیاری ئەوە ئەدا کە ئەم کەسەی عەفو ئەکا و ئیسڵاح ئەکا چۆن پاداشتیان بداتەوە. فەرمایشتێک پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەفەرمێ: ما نقصت صدقة من مال. بە هیچ شێوازێک ماڵ کاتێک کە سەدەقەی لێ ئەکەیت و بەخشندەی لێ ئەکەی کەم ناکا ئەبەد. وما زاد الله عبدا بعفو إلا عزا. واللهی هەر عەبدێ عەفو بکا ئیلا خوای گەورە عزەتی زیاتری پێ ئەبەخشێ، گەورەیی زیاتری پێ ئەبەخشێ. وما تواضع احد لله الا رفعه الله. هەرچ کەسێکیش لەبەر خاتری خوا تەواضع بنوێنێ ئیلا خوا بەرزی ئەکات. یەک خاڵ هەیە لە مەسەلەی ئەمەی ما زاد الله عبدا بعفو الا عزا. هەر کەس کەسێک کە عەفو ئەکا خوای گەورە عزەتی ئەداتێ، بەرزی ئەکاتەوە. مەرج نییە بەسەر ئەو کەسا بەرزی کاتەوە، لەوە ئەچێ بە هەموو ئەقران و بەسەر هەموو ئەو میحوەرەشا بەرزی کات. وا تەسەور نەکەین کە من کەسێکم عەفو کرد خوا من عەزیز ئەکا بەسەر ئەو کەسە، نەخێر. جاری وا هەیە تۆ ئەم کەسە عەفو ئەکەیت، لەوە ئەچێ کەسەکە زۆر پێشی نەزەن، زۆر مهتەمیش نەبێ پێی، بەڵام خوای گەورە لە دەیان لای ترەوە عیزەتە پێ ئەبەخشێ و گەورەی پێ ئەبەخشێ. مەسەلەی تەواضع، ئینسان لە شوێنێکا تەواضع ئەنوێنێ خوا لە دەیان لاوە رفعه الله، بەرزی ئەکاتەوە. مەسەلەی ڕفعەتی خوا وا تەسەور نەکەین لە ماڵایە، لە سوڵتە و مەنسەبایە، لە ناو و جاه و شۆرەتایە، نەوەڵا رفعه الله لە هەموو لایەنەکانەوە خوا بەرزی ئەکات. احتیمالە تەواضع بنوێنێ خوا بەرزی کاتەوە لە نوێژەکانیا. علیکم السلام. کەسێکی تر تەواضع ئەنوێنێ. خوای گەورە بەرزی ئەکاتەوە بەسەر عەبدەکانی خۆیە لە مەسلەی ذیکرە لە مەسلەی سەڵەوات لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕێنمایی ئەکا بۆ دەیان دەرگای خێر بۆیە مەسائلی رفعه الله زۆر زۆر گەورەیە و مەسائلی زاد الله عزا خوای گەورە عەزیزی ئەکا لە دەیان لاوە عەزیزی ئەکا. جاری وا ئینسان تەوازۆ ئەنوێنێ لەگەڵ هاوشانێکی خۆیان لەگەڵ دایک و باوکیا ئەزانی خوای گەورە چەند ڕفعەت و گەوری ئەداتێ لەناو خەلائیقەکانە و چەند بەرزی ئەکات. برا و برایانم مەسەلەی عەفو کە ئینسان هەڵی ئەبژێرێ، تەوازوع کە هەڵی ئەبژێرێ، سەدەقە کە هەڵی ئەبژێرێ، ئەم سیانە نە سەدەقە نە قسی تێ خۆ لەوە چێ من بە ئاسانی مەسەن ماڵەکە ئەژمێرم ئەمە 21 دینارم پێ دینارێکم بەخشی بوو بە 20 نەقسی کرد بەڵام ئللا خوای گەورە جێگەی ئەوەی بۆ پڕ کردێتەوە زۆر زۆر باشی لەبەرەوە قەت نەقس بەسەر تۆ نایەت لە کاتی سەدەقات لە ڕۆژی قیامەتا فەرمایشتێکە فەرمێ هاوار ئەکرێ لیەقم من وقع ئەجره على الله کێ ئەجرێکی هەیە بەسەر خواوە بە هەڵسێتەوە فلا يقوم إلا من عفا عمن ظلمه یەک کەس هەڵەسێتەوە ئەویش ئەوەیە کە خەڵکی عەفو کردووە ڕێک هەڵئەسێتەوە لە ناو مەخلوقاتە خوایە من ئەجرم بەسەر تۆوە هەیە. ئایەتەکە فەرمووی چی؟ فمن عفا وأصلح فأجره على الله. لە سبحان الله لە ڕوایەتێکە ئەفەرمێ ئەفەرمێ بەناو بەهەشتە ئەگەڕێن بەناو جەهەنەم و دۆزەخە ئەڵێ خوای گەورە ئەفەرمێ کێ حەسەنەیەکی هەیە بە حەسەنەکەی بڵێ بێتە شەفاعەتکاری. ئەڵێ ئەو کەسە ئەڵێ ئەوەم کردو ئەوی تر ئەڵێ ئەوەم کردو ئەیگەیەننە خوای گیان و خوای گیان عەفویان ئەکات دەی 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 ئەڕۆنە دەرەوە لە ئەخیرە کەسێک ئەڵێ وەڵا من شتێکم هەیە بە کەسی ناڵێ شتێکە چی بیڵێ نایڵێم چاکەیەکم بەڵام هەیە ئەڵێ سبحان الله لە ناو جەهەنەمە عەرزی خوای گیان ئەکەن خوای عەبدێکەی ئاوا ئەڵێ ئەڵێ شتێکم هەیە و نایڵێم ئەڵێ عەبدەم بۆ بانکەن عەبدەکە ئەهێننە دەرەوە چیت هەیە ئەی عەبد؟ خوایە گیان من لەگەڵ فڵانە کەسا دەمەقاڵەیەکم بوو ماف مافی من بوو من بەو لاوازی و بێدەسەڵاتی خۆم عەفوم کرد خوا تۆ بۆ عەزەمەتی تۆ خۆت من عەفو ناکەی ئەڵێ خوای گەورە لەبەر ئەم کردەوە عەفویەک ئەم ڕوایەتەی تر ئەفەرمێ لەناو هەموو خەلایق هەموو دانیشتوون هەموو ترس و لەرز کێ ئەجری بەسەر خواوەیە بە هەسێتە سەر پێ بۆی ڕزگاری بێ ئەو کەسێکی خەڵکی عەفو کردو یەکسەر هەڵئەسێت. بۆیە ئەم فەرمایشتانە وا ئەکا لە ئینسان توڕەیی زۆر زۆر کەم بێتەوە عەفو دائیمە لە شتەکانیا هەڵبژێرێ. ئەنەس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەگێڕێتەوە کە پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم فەرموویەتی ان اللە رفیق یحب الرفق خوا گیان ئەگەر ئەم تەعبیرە لە کوردیا شیاو بێ نەرم و نیانە نەرم و نیانی پێخۆش ويعطي عليه ما لا يعطي عليه العنف ما لا یعطی علی العنف، وە خوای گەورە ئەوەی کە بە نەرمی ئەیبەخشێتە ئینسان لە ئەجر و پاداشت و لە دنیاشا لە گەورەیی دنیا و هەموو شتێک بە توڕەی و توندی نایبەخشێت. بۆیە ئینسان حەتا بکرێ ڕفق نەرمی بەکار بێنێ. ئەم فەرمایشتەی صحیحەین عائشە بۆمان ئەگێڕێتەوە لە پێغەمبەر گیانەوە صلی اللە علیه و آله و سلم فەرموویەتی ان اللە عز وجل یحب الرفق فی الامر کله لە هەموو شتێکا نەرمی. لە هەموو شتێکە هادیئی و لەسەرخۆیی. حتا لەو فەرمایشتا لە مەسائلی ڕفق لەگەڵ حەیوانەکانە، ڕفق لەگەڵ دار و درەخت و مەخلوقاتی خوایە، هەرچی لەسەر ئەم زەوی خوایە هەیە موسڵمان واجبە لەسەری کە بە ڕفق و نەرمی لەگەڵیا بچێت بجوڵێتەوە. ئەو فەرمایشتەی ئەفەرمێ من یحرم الرفق یحرم الخیر، هەرچ کەسێک خوا نەرمی پێ عەتا نەکرد، هادیی پێ عەتا نەکرد، ئیتر هیچ خەیرێکی نییە، هەموو خەیرەکانی لێ گیراوەت. بۆیە ئینسان هەتا هادیء بێ، هەتا لەسەرخۆ بێ، هێشتا کەمە، هەتا تووڕەیەکانی بخواتەوە، نەیهێڵێ، هێشتا کەمە، هەتا ئەگاتە ئەو ئاستەی کەوا کۆنترۆڵی تەواوی تووڕەیەکانی خۆی ئەکا. زۆر تەبیعی ئینسان زوڵمی لێ ئەکرێ لە ژیانا، لە بەرامبەر زاڵمانا ئەفەرمێ یەکەمین نەسرەتێکی خوا کە بۆ ئینسان دێ ئەو کاتەیە کە زوڵمی لێ ئەکرێ. یەکسەر خوا بە هانایەوە یەت پێش هەموو کەس کە تۆ مەزڵومێک ئەبینی خوا یەکسەر بە هانایەوە هاتوو تۆ چۆن تەعامول ئەکەی لەگەڵ ئەم زاڵمە ممکنە دوعایەکی تۆ گیرۆدەی بکە جارێک تەڵەبەیەکی کولێ بۆی گێڕامەوە لە ڕووی مادیەوە زۆر زۆر فەقیرن هەتیویشە ئەو دایکم ئەو سەرەتای هاتن بۆ کولێم بوو ئەو زۆر لە دراوسێ ئەوانە ئەو 300 دیناری بۆ پەیا کردم و ئەو تەسلیمی کرد. ڕۆڵ ئەم 300 دینارە بەس دەستی پێوە بگرە ئاگات لێ بێ. ئەی سبحان الله سێهەم ڕۆژی کولێم بوو لێم دزرا. ئەمیش زۆر دڵم بێتاقەت بوو بیرمە کردەوە دایکم ئەوە بە ناڕەحەتی ئەوەی کردووە. خوایە هەرچ کەس ئەمەی کردووە فەسحی کەی. ئەم کەلیمەیەم وت و تر هیچی تر. بە یەک دوو تەڵەبەم وت وتی هەموویان وتیان سوێن نەخۆن ئەوی کەسیشم سوێن نەدا دوای ئەی پارەکەم برا. ئەی سبحان الله من مەبەستم ئەوە نەبوو فەسحی کە لە هەموو ڕۆکانەوە ئەی مەبەستم بەس لە ڕووی ئەوە فەسحی کە دەرکەوێ بۆ من پارەکە کە کێ بردوێتی. ئەی واللهی لە ڕووی ئەخلاقیەوە یەکێک لەو کچانە فەزح. ئەی دوای بە دزیەوە گیرا ئەدەی مەحکەمە و مەحکەمەکاری کولیە و زانکۆ و دار و بەرد و دنیا پێی زانی. ئەی سبحان الله دوای لە ماڵی ڕەفیقێکی عەینەن ئەوی تووشی کێشەیەکی ئەوە هات مۆبایلێکی دزی. ئەی سبحان الله لە هەموو لاکانەوە سێرەکەم خوا فەسحی کرد. ئەی زۆر پەشیمان بووم لە دوعاکەم. خۆزگە لەو کاتە وتایە خوایە هیدایەتی ئەم کەسە بدە نەخوایە فەسحی بکە. ئەو تەسەورم نەئەکرد ئاوا خوا جوان باتەوە. ئەو یەکەمین جار لە ژیانما کە متمانەم بە خۆم پیا کرد ئەم دوعایە بوو کە کرد. ئەو زانیم کە خوایەکەیە و ساحبی هەموو شتەکانە و فعلا تۆڵە ئەسەنێتەوە. ئەو لە دوای ئەوە ئینجا تێگەیشتم چۆن مامەڵە لەگەڵ خوایە بکەم، چۆن هەڵسوکەوتی لەگەڵا بکەم. بۆی ئینسان ئەو دەقەی ئەفەرموون یەکەمین نەسرەتی مەزلوم لەو لەحزەوە دەست پێکە کە زوڵمەکەی لێ ئەکرێ. ئیتر مەرج نییە لەو لەحزەیە یەکسەر بە بەرامبەرەکەی بنوێنێ، بەڵام تەواو مادام زوڵمی کرد، بۆیە ئینسان مەزڵەمی هەبوو لەسەر کەسێک زوڵمی لێ کردبوو ئیلا هەوڵ بدا هەر چۆن بێ گەردنی خۆی پێ ئازاد کە دڵی ئاشت کاتەوە. زۆر کات ئەبێت ئینسان زوڵم لە بەرامبەرەکەی ئەکات و گوێشی ناداتێ لا یوبالی به، نازانێ ئەم ئەخەوێ، نازانێ بەرامبەرەکە دوعای لێ ئەکا، دوعای لێ ئەکا، دوعای لێ ئەکا، کاتێک ئەزانێ هیچی نەما، ساحێبی هیچ شتێک نەما، دوای خۆی بە بەزەیی بە خۆیەتەوە. وەڵاهی تەئریخی ملوک بخوێنەوە، مەلیکەکان کە زوڵمیان کردووە خوا چی لێ کردوون، زوڵمیان کردووە خوا چی لێ کردوون. یعنی سبحان الله ئارامیەک بە ناخ دەبەخشێ زۆر سەیر، هەستەکەی مەزڵوم خوای گەورەی زۆر زۆر لەگەڵایە. یعنی ئەبینی مەسەلەن مەلیکێکی زۆر گەورە ئەبینی دوای سواڵی کردو کەسێک هەبووە قاهری دنیا بووە شمشێری بەسەر هەموو عالەمەوە بووە دوای وەها زەلیل بۆ چاوەڕێ ئەوەی کردووە یەکێک سەلامێکی لێ بکات تیکە نانێکی بدات و زۆری تر مێژوویەکی دوور و درێژ لە مەسائلی ملوکە هەیە کە حیاتەکانیان ئەخوێنیتەوە سەر سوڕەمێن. بۆیە ئینسان محاولە بکات لە مەسەلەی توڕەبوونی خۆی ئەوە نەکات، چونکە جاری وا هەیە لە توڕەیی تا زوڵمەکەی کە زوڵمت کرد زۆر معڕەزی بۆ ئەوەی کە لە بەرامبەرەوە دوعایەک یان خوا جل جلاله بە گەورەی خۆی ئینتقامی لە تۆ کردبێتەوە. ئەی گەر عەفوت هەڵبژاردبێ ئەزانی چەند سەرێ بەرزە لای خوا، خوا لەبەر خاتری تۆ عەفوم هەڵبژارد، ئەم توانی تۆڵەی لێ بکەم، ئەم توانی لێی بدەم، هەموو دەسەڵاتێکم بەسەریا هەبوو. بەڵام خوایە تۆ خۆت ئاگات لێیە لەبەر خاتری تۆ عەفوم کرد. زانی چەند ئەمە گەورەیە لای خوا، چەند ئەم ئینسانە بەرزە بێتەوە لای خوا گیان. بۆی ئینسان لە قەرزە ئەڵێ کاتێک کە ئینسان قەرزەکەی ئەداتەوە ئەڵێ یەکێک لە ئیحسانەکان ئەوەیە ئەم کەسەی کە قەرزەکەی خۆی وەرەگرێتەوە شتێ لەم قەرزە بگێڕێتەوە بۆ بەرامبەرەک. ئەگەر زانی وەزعی خراپە حاڵی باش نییە بڕێ لەم قەرزە ئەگێڕێتەوە. ئەڵێ لە ڕۆژی دادگایی خوا گیانە کە دادگایی ئەم کەسە ئەکات کیتابەکەی ئەهێنن کە ئەیانەوێت دادگایی بکەن لە فڵانەشت زیادەی بدەنێ لە فڵانشت بیبورن لە بۆ چونکە ئەو عەبدێک لە عەبدەکانی خۆی بوراوە لێ بوراوە. چۆن مەفرۆزە ئەو کەسەی کە قەرزی کردو قەرزەکە زۆر بە چاکی و باشی بەرێتەوە ئەمیش بە هەمان شێواز ئەوێ زۆر بە باشی لێ وەرگرێتەوە سەماحەتی لەگەڵا بنوێنێ. بۆیە ئەگەر خوا لوتف بە هەچ کەسێ بکا لە توڕەیی خۆیا زوڵم نەکا خەیرێکی زۆر گەورەی ئەتە ڕێ و ئەگەر لە حاڵەتێکیشا هاتە پێشەوە زوڵمی لێکرا هەمیشە عەفو هەڵبژێر. دیقەت بدە لەم لاوە ئەم ئیسلامە عەزیمە وات لێ ئەکات توڕە مەبە، لەم لاترەوە ئەگەر زوڵمیشی لێکرا عەفو هەڵبژێرە. یەک تۆز حقد لەناو ئوممەتی ئیسلامیە ناهێڵێ عەفو. ئەوە بابی یەکەم کە بریتی بوو لە ذەمی غەضەب کە ئیمامی غەزالی بە تەفسیل بۆی باس کردین. حقد و حەسەدیشی هەر خستۆتە پەنای ئەم، ئیتر ئێستا ئەچێتە سەر ئەم بابەی تر کە حقد و حەسەدە. ئەفەرمێ اعلم ان الغیظ اذا کظم لعجز عن التشفی فی الحال رجع الی الباطن فاحتقن فیه فصار حقدا. حقد چۆن دروست ئەبێ؟ ئینسان زوڵمێکی لێ ئەکرێت. توانای بەرەنگاری زاڵمەکەی نییە. ڕێک ئەم ناڕەحەتی ئەچێتەوە ناخی ئینسان ئەبێتە چی؟ ئەبێتە ڕق و کینە. نامەیەکی زۆر جوانی ئیمامی عومەر هەیە کە ئەینووسێت بۆ معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ ئەفەرمێ عليك بالصلح ما لم يستبن لك القضاء عليك بالصلح بين الأقران فإن القضاء يورث الشنآن. ئەفەرمێ ئەگەر قەزاوەتت زۆر بۆ ڕوون نەبوو لە شتێکا ئەگەر لێ معاویە سوڵحیان کە نەچی قەزاوەت کە بڕیار دەی بە ناوی خوا کە زۆر لێ ڕوون نەبوو سوڵحی خەڵکەکە بکە. ئینجا ئەڵێ ئەگەر قەرینەکان هاتن خزمەکان بۆ لات بڕیاریان بۆ مەدە حکم بەسەریان مەکە سوڵحیان کە لە بینیەکە چونکە زۆر کات قەزا حقد لە بینەکانە دروستەکە تووڕەیی دروستەکە غەزەب دروستەکە ئەم خزمانە ئەبن دژی یەکتر. بۆ چونکە قەزا ئەمە وا تێگەیشتون لە مەسائلی ئەحکامی شەرعی زۆر کات خەڵک گیان کێشیان هەیە ئەمان ئەڵێن ماسا حکمی خوا چیە بە ئەوە جێبەجێ وا تەسەور ناکە وازانە صلح حکمی خوا نیە وصلح خێر ئەویش هەر حکمی خوایە حکمی خوا هەر ئەوە نیە تۆ بڵێ وەڵا بڕیارەکە مەسەلەن پێنج دیناری تۆیە دەی تۆیە ئەوها نییە حوکمی خوا بریتیە لە هەموو پرۆسەکە پێکەوە، سوڵحیش هەر حوکمی خوایە کە تۆ جێبەجێ ئەکەی، بۆیە ئەگەر ئەقران و نزیک بوون ئیلا سوڵح محاوەلەکەی بە دڵی پاکەوە بە گەردن ئازاییەوە هەوڵیان لەگەڵا بدەی هەتاوەکو عەفوی یەکتر ئەکەن، چونکە ئەگەر ئەمە نەبوو حقد لە بەینی ئەقرانا دروست ئەبێ، ڕق دروست ئەبێ. جاری وا هەیە بینی کەسێک زوڵمێکی زۆر بەسیتی و سادەی لێ ئەکرێ. مومکینیشە تۆڵەی خۆی وەرگرێتەوە بەڵام لەبەڵ هەندێ ئیعتیبارات ناتوانێت ئەبێتە عەقد حقدێکی زۆر زەحمەت لە ناخی ئەمە چونکە ئەیخواتەوە ئەم ئەم تووڕەیە ئەخواتەوە ئەبێتە حقد و بغض و کینە و ئەوان لە ناخێ جا ئەفەرمێ وعلامته دوام بغض شخ بغض الشخص واستثقاله والنفور منه. سبحان اللە بەچی ئەزانی ئایا تۆ حقد هەیە بەرامبەر بە کەسێ یان نیت؟ سەیرەکەی بەردەوام لە ناختە ئەو کەسە خۆش ناوێ ڕقت لێیەتی قورسە بەلاتەوە باشە لەین و سەهل نییە هەر لە خۆ کە ئەیبینی تەبیعەتە تێکەچێ والنفور منه خواخواتە نەیبینی دوورکەویتەوە لێی. ئا ئەمە تەبعەن نفور جاری تر عەرزم کردن نەفیر بە معنای ڕاپەڕین. باشە کەروێشک چۆن لە شوێنەکەی خۆی ڕاوی ئەکەی ئەو بەرزە بێتەوە ئینجا ئەڕۆ ئەو نفور تەبیعەتەکە ينفرون بعضهم من بعض جاری وا هەیە کە حقدی لەگەڵ کەسێکە هەیە تا ئیتر تۆ حەز ناکەی ببینی یا ئەو لێوە بڕۆ تۆ لێرەوە ئەڕۆی ئەوە حقدە چۆتە بابی حقد. فالحقد ثمرة الغضب ئەفەرمێ حقد کە لە ئینسان دروستە بێ چییە؟ هۆکارەکەی تووڕەیەکە کە ڕۆژێ لە ڕۆژان ڕوویدا بەروبوومەکەی ئەمەیە بریتیە لە حقد. والحسد من نتائج الحقد حەسادەت دوایی لە مەسائلی چییە؟ لە مەسائلی حق ئەوی نەتیجەی حقد یعنی ئەم سێ شتە پێکەوەن تووڕەیی دروستە بێ حقد بەدوایە حەسادەت بەدوایە ئەبێ زۆر وریا بین. ئەفەرمێ عن الزبير بن عوام بن العوام رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم دب إليكم داء الأمم قبلكم الحسد والبغضاء چۆن مێرولە بەبێ چرپە ئەوە کاتێ ئەزانی خۆی ئەکا بە ژوورە کاتێک ئەزانی ئەوە لەسەر سفرەکەتە کاتێ ئەزانی لەسەر مەخسەلەکەتە کاتێ ئەزانی لەسەر فەرشەکانە بەبێ ئاگاداری خۆت دەبە يدب النمل خۆی وشەی يدب بۆچی بەکارێ یعنی ئەو پێیانەی کە ئەوە سوک نەرم یەت و ئاگاشە لێی نییە چرپەی پێکانی نایە دەنگی قاچەکانی نایەت و سەر ئەکێشێ بۆ تۆ. ئەفەرمێن نەخۆشیەکی ئوممەتەکانی تر کە لە پێش ئێوەوە هەبوو چۆن مێروولە ئاوایەت بە بێ ئەسپایی ئاوا بەو شێوازە بە بێ ئەوەی چرپەی قاچی بێ خۆی کرد بە ناو ئوممەتی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم ئەویش بریتیە لە حەسەد لەگەڵ بەغضا ڕق لێبوونەوە لە یەکتر لەگەڵ حەسادەت بردن بە یەکتر. ئەمە هی ئێمە نەبوو. ئەم ئوممەتە ئوممەتی دڵپاکی و دڵسافییە. ئا ئەم حاڵەتە کە ڕوو ئەدا هی ئوممەتانی ترە دب علینا. بۆیە حەدیثێکی صحیحین پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ لا تباغضوا ولا تقاطعوا ولا تحاسدوا ولا تدابروا وكونوا عباد الله إخوانا. کورە ڕقتان لە یەکتر نەبێتەوە، مقاطعە یەکتر مەکەن، قسە لەگەڵ یەکترا نەکەن. ولا تحاسدوا حەسادەت بە یەکتر مەبەن. ولا تدابروا پشت مەکەنە یەکتر، دبر، پشتتان مەکەنە یەکتر هەریەکەی بەلایەکە، وكونوا عباد اللە إخوانا عەبدەکانی خوا ببنە برای یەکتر. واللهی سبحان اللە ئەم فەرمایشتەی ئەمڕۆ سەیرەکەی یعنی ئێمە سبحان اللە لە چ وەزعێکە ئەگوزەرین. ئەتۆ بزانن تەباغوض لە بەینمانا هەیە یان نا؟ هەیە. تەقاتوع هەیە، تەحاسود هەیە، تەدابوریش. پشتمان کردوتە یەکتری، حەسادت بە یەکتر ئەبەین، مقاتەعەی یەکتر ئەکەین، ڕقمان لە یەکتر ئەبێتەوە. هەموو ئەم حاڵەتانە لە ناومانا هەیە. ئەی وکونوا عباد اللە اخوانا، ببنە برای یەکتر، بە هیچ شێوازێ ئەمە لە بەین یەکترا مەهێڵن. بەینی عائیلەکان. زۆر کات ئەم حاڵەتانە ڕوو ئەدەن هەمووی ئەگەڕێتەوە بۆچی ئەو بوغز و حەسادەت و یعنی سەرە سوڕەمێنە جاری وا هەیە دایکێک و کچێک ئەی هەوە دایک و کچێک زۆر دڵسۆزن بە یەکتر کەچی سبحان الله قسە لەگەڵ یەکترا ناکەن ڕقیان لە یەکترە بێتەوە شەڕ لەگەڵ یەکترا ئەکەن کچێک جارێک گوتیەتی مامۆستا تۆ ئەوخوا دوعام بۆ بکە بۆچی کچم چ خەیرتە وەڵاهی مامۆستا من هەلی کێشەکەم بەس دایکمە. ئێ دایک چ کێشەیەتی؟ وەڵاهی مامۆستا دوو چاوی سەرێ من نابینە کوتم ڕۆڵە چۆن نابینی دایک نییە بە سۆز نەبێ بەوە نەبێ وتی دەی تۆ مامۆستا دایکم ئەناسی ڕۆژێکیش هەریە بۆ لات ئەی بینی وەڵا ڕۆژێ دایکی هاتبوو ئەوی مامۆستا دوعا بکە خوا ئەو کچەم لێ بسێنێ سبحان الله یعنی تۆ وەرە چەند ڕقیان لە یەکتر ئەبووە دوای زۆر هەوڵمە ئاشتەوایی لە بینیان هەر نەمتوانی هەر ئاشتەوایەکەم پێ نەکرا ئێستش ئاش نین یعنی سبحان الله چەند دوایی وردم کردەوە بزانم ئەم قەزیان لە چیەوە هاتووە سەیرەکەم شتی کۆن لێ ئەدەنەوە لێ ئەدەنەوە لێ ئەدەنەوە ئەخیرە سەیرەکەم ئەم دایکە لەگەڵ با بڵێن ئامۆژنێکی ئەم کچانە نازم کاتە دشی بەخوا نازم کاتە چی بە کوردی باشە کێشیان هەبوو پێکەوە ئەم کچە تەئیدی ئامۆژنەکەی خۆی کرد وتی دایکە وەڵاهی تۆ ناهەقی خەتاکە خەتای تۆ دی واز بێنە ئەمە لە دڵی ئەم دایکەمە تۆ تۆزان شەیتان چیەکە دەی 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 ئەم مناڵە وردەو دەگەورە نا نا تۆ هەر وەختی خۆشی دیفاع لەوە کرد هەر زانیم کچی منی سبحان الله یعنی لە کوێ بۆ کوێ دەورە شەیتان ئاوای کرد تەقاتۆ تەدابور هەرچی شتە لەو بینە دروستی تەباغوض بۆیە ئەبێ ئێمە زۆر ئاگامان هەتا نەفەسەکانی شەیتان کەمتر کەیتەوە تۆ براوەتری نابێ نەفەسی بیت زۆر تەبیعیە وەڵاهی جاری وا هەیە ئەو کاتە لە لیژنەی فەتوا بووین یعنی برا ئەهاتن لەگەڵ برا شتێکی زۆر بەسیت یەک شەڕ و هەڵڵا و یعنی شتێکی زۆر گەورە ڕووی ئەدا سبحان الله ئەهاتم کە بۆم حەلەکەم زانیم یەک دوو گەڵایان بەرەکە خۆ عیب نییە بۆ یەک دوو گەڵا ئەو هەموو هەڵڵا و هوریا و پەلاماردانی یەکتر و یعنی ئێمە لە هەڵەبجە بەداخەوە بەڵام چەند حادیسەیەکی موئلیممان هەیە هەموویەتەوە بۆ ئەم شتە بەسیتان بڕواکەن شتانێکی زۆر زۆر بەسیت و سادە بەڵام سەیرەکەی دەرەنجامێکی زۆر خەتەری بووە وەڵا پارچە زەوێکم هەیە لێرە وەڵا ئەوی تر داوایەکە ئەمی تر هەندێک شتێ زۆر بە وریایی ئێمە مامەڵەی لەگەڵاکەین مەسائلی پارچە زەویەکە نامەوێ لادێ مەلایەتیم ئەکرد دوو دار هەبوون دوو دارەکەش کانیەک لە بینیانە هەبوو لە خواریانەوە تقریبا کانیەکە خەڵکی ئەم دوو لادێ شەڕیان بوو لەسەر ئەو دوو دارە ئەو ئەیو هی منە هەردوو دارەکە ئەوی دانێکیان هی تۆیە بۆ خۆ ئێستا باش بیرم ناوە یا سیانزە کەس یا حەڤە کەس لەو بەینا کوژرا بوون هەر مدە ناوەندی هەڵیایەوە شەڕەکە ئێ تەبەن وای لێ هاتبوو هەردوو لادێکە شوێنی لادێکانی خۆیان بەجێشت و دوور کەوتبوونەوە لادێکان هەردووکیان دوور کەوتبوونەوە جا سێری ئەوەم ئەهات دوایی لەو ئەخیرانە وردە وردە هەر لادێکان چۆڵ بوو بۆوانە کەس نەچوو هەر بەو بینە هەر کەس نەچوو سەر ئەو دوو دارە وەڵا کوڕێک هەبوو یونس دواتر خوای گەورە هیدایەتی دامان ڕۆژێک هاوتی بەخوا مامۆستا هەردوو لادێکەم نەجات دا چی وتی وەڵا هەردوو دارەکان لە بنە دەرهێنا ڕەگەکانیشم دەرنا تەختم کردێتە کەس نازانێت دارەکان لە کوێ نەجاتیان هەبێ لادێکان لێرەوە شوێنی خۆیان ئەی سبحان الله دوو دار وەرە مرۆڤ چەند گەورە و عەزیمە مرۆڤ بکوژرێ لەسەر ئەوەی وەڵا ئەم بستە هی ئەم لادێ هی ئەم لادێ نی ئینجا تاکتیک بۆ یەکتر دانان و ئەو ئەچوو شکاتی لەو لادێ ئەکرد و ئەوی تر ئەچوو شکاتی ئەکرد و یعنی کێشەیەکی زۆر گەورە و مەشاکیل لەسەر دوو دار زۆر شتی تر لەم بابەتە ئینسان دائیمە لەمانە چونکە ئینسانە تەبیعەتی وەهایە ئەمە یەکیان بە حەقی خۆی ئەزانێ ئەویش بە حەقی خۆی ئەزانێ هەردووکیان ئامادەن دیفاعی لەسەر کەن دەی ئەگەر مەسەن تەسامحیان هەڵبژارد ئایا ئەو تەباغوت و شتە ڕوو ئەدا؟ ڕوو نادا. ئینجا وەڵاهی ئەم کەسە کە عەفو هەڵەبژێرێ ئیللە خوای گەورەی پێ عەتا ئەکا. کاکە بەرامبەرەکە عەفو ئەکەم کەیفی خۆیەتی. پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لە فەرمایشتێکی ترا سەیری ئەم فەرمایش دەکەن ان الحسد یأکل الحسنات نەک یأکل الحسنە حسنات حەسادەت لە ئینسانە چاکەکانی ئەخۆ كما تأكل النار الحطب هەر کاتێ ئەچمە ئەو شاخانە کە داروشتیەوە دائگرسێنین لەگەڵ مناڵەکانە یەکسەر بیری ئەم فەرمایشتم ئەکەوێت سبحان الله ئەو ئەرۆڵا تاو دارێ تر بێن ئاڕۆڵە ڕاکەن دار بێن دار بێن ئاگرەکە کوژێتەوە دار بێن دار بێن فریا ناکەوێ واللهی سبحان الله چۆن ئاوا فریا ناکەوێ ڕێک ئاوا حەسادت ئاوا کردەوە باشەکان تەخۆ چەندێک لەگەڵ تا بمێنێتەوە ئاوا لەگەڵ تا تەواو تۆ تەواو ئەکا هەرچی کردەوەی باشتە ئەی بە ئێمە خواخوای یەک حەسەنەمانە جاری وایە یەک سبحان الله لە ڕۆژی قیامەتە فریاتەکەی نەجات دەبێت ئەی ئەبێت چەند سبحان اللهمان بفەوتێ بەهۆی حەسەدەوە چەند نوێژمان بفەوتێ بەهۆی حەسەدەوە بۆ خۆی جاری وایە بەهۆی حەسەدەوە یەک دنیا ئەعمالی صالحی زۆرمان ڕۆشتۆ لە دەستمان چوو بەپێی ئەم فەرمایشتەی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕۆژێ لە مەجلیسی ئەصحابە دانیشتبوو فەرمووی ئێستا لەو سوچەوە کەسێک دەرەکەوێ ئەو لە ئەهلی بەهشت. ئەصحاب هەر هەموو سەیری سوچەکەیان ئەکرد کێ بێ ئەمە؟ خۆ احتیمال ئیمامی ئەبوبەکر بێ سێ خۆ احتیمال ئیمامی عومەر بێ وەڵا ئیمامی عوثمان بێ طەلحە بێ زوبەیر بێ ئەقریبای پێغەمبەر گیان بێ صلی الله علیه وسلم. خوا نە ئیمامی عەلیە ئەوە هات نە ئەڵێ سبحان الله فطلع رجل پیاوێ دەرکە پیاوی زۆر سادە لەناو ئەصحاب هەر ناویشی نەبوو سبحان الله لە ڕیوایەتەکانیشە ناوی نییە فطلع رجل پیاوێک هات فسئل عن عمله پرسیاری لێکرا کردەوەی تۆ چییە؟ وەڵاهی هیچم نییە من هەر ئاوا وەکو ئەو خەڵکە نوێژێ ئەکەم و تاعەتی ئەکەم إني لا أجد لأحد من المسلمين في نفسي غشا ولا حسدا على خير أعطاه الله إياه بەڵام یەک شتم هەیە یەک مسلمان نییە لە دڵی منە بمەوێ خیانەتی لێ بکەم فێڵی لێ بکەم شتی وا فێڵ لە مێشکی منە نییە حەسادەتیشم بەرامبەر بە خێری هیچ کەسێک نییە هەرچ کەس خوا نیعمەتێکی ئەداتێ الحمدللە خوایە بۆی زیاد کە اللهم زد وبارک خوایە بەسەریا دابارێنە قەت ئەم حاڵەتەم نییە سبحان الله بەس ئەمە وای لێ کردو کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم شاهدی بۆ بدە ئەوە لە ئەهلی بەهەشت ئەمە لە عەشەرەی مبەشەرە نییە طبعا عەشەرەی مبەشەرە مەشهور لە ئەصحابە مەشهورە یەک کۆمەڵ فەرمایشتمان هەن هەمووی ئاوا ئیشارەتن لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ خەڵکێکی مەجهول کە ئەوان ئەهلی بەهەشتن عولەما ئەفەرموون ئەمانە ئەگەرچی ناوەکانیان کۆ نەکراوەتەوە هەرچەندە هەندێک کتێب هەیە ئێستا تا بیزدانە تا سیدانە لە ئەصحاب هاتووە کەوا ئەمانە مبەشەڕن بە بەهشت مژدەی بەهشتیان دراوەتی بەڵام هەندێکیان نە ئەوە کەس نایناسێ بەڵام لەبەر دڵێکی سافی پاک لە ئەهلی بەهشت خۆمان هەیان بوو کەسێکی زۆر سادە و ساکار نە عیلمی هەبوو نە شتی هەبوو بەڵام تەبیعەتێکی لەن شتی ئەبینی هی خەڵک الحمدلله ئەو مەڕوماڵاتی ماڵی خوایە بۆی زیاد کەی ئەو باخی فڵان کەسە خوایە بەرەکەت بەسەریا بارێن دەم بە ذیکر دەم بە بەرەکەت هەمیشە ئەم کەلیماتە جوانانە دڵێکی صافی بێغەش ئێ ئەمانن ئەهلی جەنە ئەمن ئەهلی بەهەشت والله ئەمانن لو أقسم على الله لأبره سوێن بخوا لەسەر خوا خوا بۆی جێبەجێ ئەکرد پێ لە فەرمایشتێکە کە قودسیە ئەفەرمێ الحاسد عدو نعمتی ئەو کەسێک کە حەسادەتی هەیە دژمنی نعمەتەکانی منە متسخط لقضائی جێگەی ئەوەیە کە یان ڕقی ئەبێتەوە لە چی لە قەزاوەتێک کە من کردومە بڕیارم داوە خوا ئەفەرمێ جل جلاله ئەمە بۆ فڵان کەس ئەو پێی ناخۆش باشە ڕقی ئەبێتەوە لە قەزاوەتی من کە کردومە دژی نعمەتەکانی منە کە ئەیدەم بەکێ بەکێ ئەبەخشم غیر راض بقسمتی بین عبادی ئەو کەسە ڕازی نییە بە قسمەتی من لە بینی عەبدەکانە وەڵا ئەگەر ئەم فەرمایشتە زۆر لێ ورد بینەوە بیخەینە بابی عەقیدەوە ئەو کەسێک کە حاسیدە عەقیدەی زۆر زۆر نوقسان بۆ چونکە مەسەلە حەسادەکە ئەمە لێ تەماعی خۆی ئەم لایەنە لێک نادەینەوە ئەو لایەنە لێک دەدەینەوە کە بەخوا ڕازی نین دەی خواش تەنها لە کەسێ ڕاضیە رضی الله عنهم ورضوا عنه. لە کەسێ ڕازیە کە ئەوان لە خوا ڕازی بن ئینجا دەی وەرە تۆ کەسێک لە خوا ڕازی نەبێ ئەبێ حاڵی چی بێ؟ ابن سیرین ئەفەرمێ ما حسدت ما حسدت أحدا على شيء من أمر الدنيا لأنه إن كان من أهل الجنة فكيف أحسده على شيء من أمر الدنيا وهو يصير إلى الجنة وإن كان من أهل النار فكيف أحسده على شيء من أمر الدنيا وهو يصير إلى النار. ابن سیرین ئەفەرمێ حەسادەتم لە ژیانمە بە هیچ کەسێک نەبرد لە دنیای هیچ کەسێکە قەت حەسادەتم بە کەس نەبردو بۆ وتومە ئەم کەسە ئەگەر بەهشتیە ئەگەر ئەهلی بەهشتە بۆچی من حەسادەتی پێ بەرم ئەی ئەگەر ئەهلی دۆزەخە بۆچی حەسادەت بە ئەهلی دۆزەخ بەرم هیچ حاجەم بەوە نییە نە لەگەڵ مسلمانە حەسود بم نە لەگەڵ غێرە مسلمانە حەسود بم چی بکەم لە ماڵێک بەرەو دۆزەخم ئەبا بۆیە ئەو کەسێک کە تۆ حەسوودی پێ ئەبەی لە ماڵی دنیا وا تەسەور مەکە هەمووی خێر بێ والله جاری وایە تۆ ئاوا ماڵێک ئەبینی حەسەدەتی پێ ئەبێ ئەو ماڵە ماڵی شەڕە ئەبێ زۆر سوژدە بەری کە خوا بە تۆی نەداوە سوپاسی خواکەی کە بە تۆی عەتا نەکردووە چونکە ماڵێکە حەرام بێ چ سوودێکی لێ وەرەگری ئینسان زەلیلیش ئەبێ لە بەردەم ڕب العالمینە محاسبێکی زیاتر ئەکرێ ئیبلیس عليه اللعنة بە نوح عليه السلام وت إياك والحسد فإنه صيرني إلى هذه الحال ئاگات لێ بێ کورە نەکەی حەسادەت بە کەس بەری ئەی نوح بەخوا حەسادەت منی گەیاند بەم حاڵە منی کرد بە شێتان و ئەوەتا لەعنەتم لێ کرد ئینجا بزان أن الله تعالى إذا أنعم على عبد نعمة فلك فيها حالتان ئەگەر خوا جل جلاله نیعمەتی بە هەر یەکێک لە عەبدەکان دا تۆ لە دوو حاڵەت بەدەر نی إحداهما أن تكره تلك النعمة وتحب زوالها فهذا هو الحسد تۆ حەز ئەکەی ئەو نیعمەتەی کە بۆوەیە پێو ناخۆشە بەوەیە حەزەکەی لاچێ لەسەری ئەو نیعمەتەی نەمێنێ ئا ئەمە حەسادەت دووهەمینیان الا تکرە وجودها ولا تحب زوالها حەز ناکەی لەسەر ئەو لاچێ ولكن ولكنك تشتهي لنفسك مثلها باشە فهذا يسمى غبطة ئەم پێوتێ غبطە تۆ هەر کەسێکە بێ نعمەتێکی بەسەرەوەی ئەگەر حەزێ کرد ئەو بێ نعمەت بێت و نعمەتەکە بێ بۆ تۆ ئەمە حەسادەت ئێرەی وازحە ئەوەی لە زمانی کوردیا بە ناوی لێ ئەنێن حەسادەت ناوی لێنە ئێرەی یعنی ئەوەی ئەو بێتە ئێرە ئەوە حەسەد ئەی غیبتە کامە منیش وەکو ئەوم هەبێ ئەمە ئێرەی ناکە یعنی حەزەکە منیش وەکو ئەو بم ئەوەی ئەەکە ئەتێ خۆ بچی بۆ ئەوێ وازحە ئەوی تریان ئێرەی ئەەکە ئەڵێ نعمەتەکە بەسەر ئەوە نەمێنێ و بێ نە ئەمەی تریان تۆش حەز ئەەکەی وەکو ئەوت هەبێ مەسائلی غیبتە لە شەریعەتە دروستە کە ئینسان غیبتە بە کەسێک ئەبە بەڵام حەسەد ئەبێ زۆر ئاگای لێ حەسەد و غیبتە لە پەنا یەکە جاری وا هەیە جا سەرەتای سبحان الله حەسەد هەندێک جا سەرەتاکەی لە غیبتەوە دەست پێ نیعمەتێکە بینێ حەز ئەکا ئەو نیعمەتەی هەبێ دوای ڕقی لە کابرا هەڵەسێ حەزەکە نیعمەتەکە لای ئەو نەمێنە بێتە ئێرە ئینجا زۆر کات غیبتە بە مەحەبەتەوەیە مەسەلەن کابرا شتێکی هەیە خۆشتەوێ حەزەکەی تۆش ئەو شتەت هەبێ لە هەندێک فەرمایشتا کە وشەی حەس طبعا وشەی حەسەد و هەندێک جار لە بری غیبتە دائەنرێ نها پێغەمبەریان صلی الله عليه وسلم ئەفەرمێ لا حسد إلا في اثنين حەسەدە تەنها لە دوو شتە هەیە رجل آتاه الله مالا فأنفقه پیاوێک خوای گەورە ماڵی پێ عەتا کردووە ئەی بەخشێ بەم لاو بۆلا تۆش حەز ئەکەی ئەمە حەسەد نییە ئەوە غیبتەیە بەڵام وشەی حەسەد لە جێگەی غیبتەیە هەندێک جار بەکاری یان پیاوێک کە خوای گەورە حکمەتی قورئانی داوەتی ئەی خوێنێتەوە آناء الليل وأطراف النهار عینەن ئەوە ناکاتە حەسەد بەڵام لە فەرمایشتەکە بە حەسەد ئەوترێ بە وشەی حەسەد واتە وشەی حەسەد لە جێی غیبتە دانراوە بۆ تۆ تەمەنا ناکەی ئەو وەڵا ماڵەکەی نەمێنێت تۆ بیبەخشی تەمەنا ناکەی ئەو قورئان نەزانێت تۆ قورئان بزانی نە بەڵکو ئەمە پێوتەی غیبتە حەزەکەی ئەو هەیبێت تۆش وەکو ئەوت لێبێ و غیبتە هەمیشە لە بینی عولەمای گەورە لە بینی مسلمانان هەبووە هەمیشە مسلمانێکی ئەهلی خەیریان بینێ هەموویان حەزیان کردووە وەکو ئەو ئەهلی خەیر بن وەکو ئەو پیاو بن وەکو ئەو مرد بن ئەمە حاڵەتێکی زۆر ئاساییە لە مەسائلی. غیبتەیە کە خەڵکی موسڵمان بە یەکتری ببا زۆر تەبیعی ئەمە تەبعی ئینسان ئەوها جا سبحان الله لە فەرمایشتێکە ئەفەرمێ هەر غیبتەیە کە بە دڵی تۆیە ئەگوزەر نایگەیتێ ئللا بە ئەجر بۆتە نووسرێ ئەها فەقیر دڵی لێ نادا بۆ هەر شتێک بە ئەجر بۆیە نووسرێ بۆی هەڵ ئەگیرە لە قیامەتە وەکو ئەجرێک پێشکەشی ئەکرێت ئەی عەبدەکەم دڵت لێدا بۆ ئەمە دڵت لێدا بۆ ئەوە دڵ لێدا بۆ ئەوە ها پێت عەتا ئەکەم. بۆیە مەسائیلی غیبطە هەندێ جار ئینسان ئەجری لەسەر وەرئەگرێ ئەگەر وریا بێ، ئەگەر وریا نەبێ ئەچێ بەرەو حەسادەت، ئەبێ زۆر ئاگامان لێ بێ لە مەسەلەی، چونکە غیبطە تۆ هەر کەسێ بینی بە ماڵەوە باشە بڵێ ئای خۆزگە منیش وەکو ئەو بم، خۆزگە منیش وەکو ئەو بم، خۆزگە منیش وەکو ئەو بم، خۆزگەیە کە لە ناخی ئینسانە ئەگەر لێی نەبێ ئیحتیمالە بەرەو حەسەد بڕۆی، ئەگەر ئاگاشی لێ بێ نەخێر بەرەو حەسەد ناڕۆی، بەڵکو هەندێ جار ئەجرێ دەسەکەوێ. ئاه ئیمامی عومەر مەگەر نەیفەرموو تەمەنەو بە ئەسحاب ئادەی تەمەنا بۆ بکەن چیتان ئەوێ تەمەناکەن چیتان پێ خۆش یەکێ وتی حەزەکەم ئەم ژوورە پڕ بێ لە مجەوهەرات و بیبەخشم و یەکێ فەرمووی حەزەکەم پڕ بێ لە زێڕ و ئەوە بیبەخشم لە پێناوی خوا مجاهیدی پێ ڕێخەم بۆ جیهاد و مەدانی جیهاد و ئەویش فەرمووی حەزەکەم پڕ بێ لە ئەبا عوبەیدە. ئەمینی ئەم ئوممەتەیە و کاروباری موسڵمانان پێ ڕائەسپێرێت. سەیری تەمەناکان کە. ئەفەرمێ جارێک حەسەنی بەسری لەگەڵ تەڵەبەکانیا ئەسپێکیان بینی، فەرمووی تەمەناکەن بۆ ئەم ئەسپە، حەزەکەن ئەم ئەسپە ئەگەر هی هەر یەکێک لە ئێوە بێ چی تەمەنا ئەکەی؟ ئەڵێ یەکێ وتی وەڵاهی تەمەنا ئەکەم ئەم ئەسپەم هەبێ بە دوو شمشێر باشە جیهاد کەم لە پێناوی خوا لەسەر ئەم ئەسپە. یەکی تر وتی وەڵڵا تەمەنا ئەکەم ئەم ئەسپەم هەبێ پارەی زۆرم هەبێ هەرچی شوێنێ فەقیری تایە بەم ئەسپە بگەمە فەقیر پارەکەی بدەمێ. تەمەنا تەمەنا فەرما ئەی حەسەن ئەی تۆ چی تەمەنا ئەکەی؟ وتی وەڵڵاهی ئەم ئەسپە تەمەنا ئەکەم ئەگەر دراوسێکی خراپم هەبێ ئەم ئەسپەم هەبێ ڕاکەم لی. باشە فەرمووی ئەوەندە دراوسێ خراپ خەتەرە لەسەر ئینسان باشە تەئسیراتی لەسەر ئینسان. جا مەبەستم لە چیە لە وشەی تەمەنیە زۆر تەبیعیە نیعمەتێکە کە خوا ئەیبینێ بە کەسێکەوە ئەیبینی خوای گەورە بە کەسێکی عەتا کردووە تۆی تەمەنا ئەکەم نەک بۆ زەوالی نیعمەتەکەی ئەو العیاذ بالله نا والله خوایە بۆ ئەو زۆر بەرەکەت ببارێنە منیش یا ڕێی پەروەردگارە هاوێنەی ئەو کەسە لێ ئەولادی منیش ئاوها لێ کێ هەیە مناڵێکی جوان بینێ کە قورئانێکی جوان ئەخوێنێ یا ئەڵێن مەسەن ئەو مناڵە بچوکە هەموو قورئانی لەبەرە کێ هەیە تەمەنای ئەوە نەکا خوا مناڵێکی واش بەو عەتاکە بەس ئەوە ناکاتە حەسەد تۆ بڵێ وەڵا خوایە با ئەو هینی نەمێنێ با بڵێن قورئان خوێنەکەی نەمێنێ بێ بۆ مناڵەکەی من ئەوە حەسەدە بەڵام غیبطە مەجالاتی تیا و هەندێ جار ئەجریشی دەسەکەی وەکو ئەوانەی کە عەرزم کرد. قال المصنف رحمه الله غزالي ئەفەرموێ ڕەحمەتی خوای لێ بێ طبعا المصنف لەو کتێبانەی کەوا مختصرن یان لەو کتێبانەی کە شەرحن ئەکاتە ئەو کەسەی کە سەرەتاکەی نووسیوە ئەگەر خۆی بڵێ خۆی مەسەلەن ئێستا گەر غەزالی خۆی لە ئیحیا بڵێ قال المصنف خۆی ئەکا بەڵام ئەگەر شارح بڵێ ماتین ئەکا ئەو کەسێک کە ئیختصاری کردو بێڵێ کەسە ئەسڵیەکە ئەکا بۆیە لێرە ئیمامی غەزالی ئەکا فەرمێ قال المصنف رحمه الله قلت. مصنف ڕەحمەتی خوای لێبێ ئیمام غەزالی ئەفەرمێ قلت منیش ئەڵێم واعلم أني ما رأيت أحدا حقق الكلام في هذا المعنى كما ينبغي ولا بد لي من كشفه فأقول ئەڵێ کەسم نەبینیوە زۆر دەقیق باسی حەسادەت کە باسی غیبطە کە ئەوانە بۆیە من ئەڵێم اعلم أن النفس قد جبلت على حب الرفعة والله ئینسان حەزی لە بەرزیە وا خوای گەورە ئاوا بە جیبلی ئاوای دروست کردووە فهي لا تحبها أن يعلوها جنسها قەت حەز ناکە هاوشانی خۆی بەسەریا زاڵ بێ ئەمە طبیعەت فإذا علا عليها شق عليها وكرهته ئەگەر هات ئەو زاڵ بوو بەسەریا ئەو زاڵ بوون و ئەوە بەلایەوە زۆر ناڕەحەت ئەبێت و پێی ناخۆشە و احبت زوال ذلک لیقع التساوی حەزەکا بەسەر ئەوەوە لاچێ بۆی وەکو ئەمی لێ بێتەوە باشە ئەم دوو دەسە قەرینی یەکن وەکو یەکوان لە یەک مستەوان یەکیان بەرزە بێتەوە نیعمەتێکی هەیە ئەمەی تریان تەمەنای چی ئەکا بەقەدەر ئەمی لێ بێتەوە نیعمەتەکەی لاچێ بێتەوە هاوشانی ئەم وا حەزەکە ئەفەرمێ وهذا امر مركوز فی الطباع ئەمە ئەوە تەرکیزی تیا کراوە لە هەموو تەبعێکا هەیە. وقد روى أبو هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وآله وسلم. أبو هريرة بۆمان ئەگێڕێتەوە لە پێغەمبەر گیانەوە صلى الله عليه وسلم فەرمووی ثلاث لا ينجو منهن أحد. سێ شت هەن ئینسان قەت بە هیچ شێوازێک کەس لێیان دەرباز نابێ، الظن والطيرة والحسد. گومان بردن هیچ ئینسانە نەجاتی نابێت لە مەسەلەی گومان. باشە هەر لەخۆ گومان ئەبا، بەڵام ئایا کۆنتترۆڵی ئەکا دەری ناخا بێدەنگەی لێ ئەکا یان تەتەوەر بە گومانە خراپەکە ئەدا تووشی گوناهی گەورەتریەکە. دوو الطيرة. طبعا الطيرة لە عقیدە هاتووە لە هەندێک فەرمایشدا والطيرة لە بابی شرکە باسەکرێ کە شرکە. لە ئەسڵا عەرەب حاڵەتێکیان هەبوو کە سەفەرێ شتێکیان ئەکرد تەیرێکیان ئەگر ئاوا فڕیانەدا بەلای ڕاسا بڕایان و خیر بەلای چەپا بڕژان نەکەی نەکەی نەڕ شومە ئاهاتنەوە مەسائلی شومی و بەرەکەت هەموو ئینسانێک لە هەندێک شتە ئەیبین و تێژی ئەکەوێت. حتا ئەسە لە کوردەواری خۆمانە ئەڵێ نازانم ڕێوی هاو بە پیرتەوە نازانم چییە بێ کەرێشەکە بە پیرتەوە چییە بێ پژمی نەکەیت و ها هەموو ئەم لایەنانە حاڵ ئەم حاڵەتەیە لە ئینسانە هەیە. والحسد وحسادتیش بە هەمان شێواز. وسأحدثكم ما المخرج من ذلك پێتان ئەڵێم مەخرەج لەمە چییە چۆن دەربازتان ئەبێت. إذا ظننت فلا تحقق باشە ئەگەر گومانت برد مەچۆ تحقیقی مەکە بە دوایە بڕۆی. وإذا تطيرت فامضه ئەگەر هاتوو مەسەلەی تطير هاتە پێشەوە ها تطيرنا بكم ئاەتەکە فەرمیشی قالوا إنا تطيرنا بكم يعني شوم هاتنە پێش چاومان باشە تطيرنا بكم تەیرەکە بەلای چەپە باشە طیرە ئەفەرمێ ئەگەر هاتوو حاڵەتێکی وا بۆ دۆزی فأمضه بڕۆ ئیشەکە و جێبەجێ گوێ مەدەرێ لەبەر ئەوە نەگەڕێیتەوە چونکە تووشی گوناهە بیتێ بڕۆ ئیشەکە جێبەجێ کە پژمی نەکێ سەبر کرد نەجوڵی نەوەڵا بڕۆ بچوڵی فأمضه باش هەر حاڵەتێک لەوانە وإذا حسدت فلا تبغي ئەگەر حەسادەتیشت برد تەجاوەز مەکە لە حەدی کەسە واتە تەمەنای ئەو مەکە مڵکەکەی ئەو لاچێ تەمەنای ئەوە کە خۆ بەرز بیتەوە بۆ ئاستی ئەو. ئێستا وازحە ئەمەی غەزالی کە باسی کرد ئەبەم شێوازە دوو قەرینی یەکتر هەن یەکیان خۆی گەور نعمەتێ داتێ بەرزە بێت ئەم تر پێی ناخۆشە حەزەکە نعمەتەکەی نەمێنە بۆی وەکو ئەمی لێ بێتەوە ئەو حەسادەت حەزەکە خۆشی وەکو ئەوی لێبێ حەسادەت نییە غیبتە. ئەو قسەکەی ئیمامی غەزالیە. وعلاج الحسد تارة بالرضا بالقضاء ئەی چۆن چارەسەر کەین ئەی هاوار حەسادەتی خۆمان چۆن نەهێڵین؟ ئەفەرمێ کاکە هەندێ جار بەچی ئەبێ ڕازی بی بە قەزای خوا. وتارة بالزهد في الدنيا هەندێ جار ناوەڵا سەیرەکەی باشە دنیایەکی فانی ئەوە ئەهێنێ کە من حەسادەت کەم. وتارة بالنظر فيما يتعلق بتلك النعم من هموم الدنيا وحساب الآخر آخرة هەندێ جار نا سەیر بکە باش ئەم نیعمەتانە کۆڵێ هەم و غەمە بوو لەم دنیا بۆ زیاد دەکەن لەو دنیا حیساباتە زۆرترەکەن. ئاخر ئینسان خۆ حتا پارەی زۆرتر بێ ئەموالی زۆرتر بێ ئەملاکی زۆرتر بێ لێرە هەمی زۆرترە. ئەڵێ کابرا فەقیر بوو ئەڵێ دوایی وردە وردە بوو بە خاوەنی شت. ئەڵێ کە فەقیر بوو ئیسراحەتە خەوت کە فەقیر نەبوو دوایی ئەرێ مەڕەکان هاتنەوە ئەرێ بزنەکان چیان لێ هاو ئەرێ سایکەوە بۆ ناوەڕێنێ ئەمشەو ئەرێ نازانم چی دەی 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 یەک دنیا موشکیلە ڕووی تێکە حیسابیشی لە ئاخیرەتا زۆرتر. هەندێ جار ئەمە ئەتگێڕێتەوە ئەڵێ کابرا زۆر مرتاح و ئەوانە بوو پاشا وتی وتی بە خادمەکەی وتی ئێستا مرتاحی ناهێڵم بڕۆ 99 لیرەی بۆ بخەرە خوارەوە. 99 لیرە کەوتوو بۆ خوارەوە زوو زوو ئەیشمە باشە بۆ نەوە بۆ 100 نییە. باشە بۆ مشکیلەی ئەچۆ دەرەوە ئەگەڕا بە چراکە ئەڵێ ئەو شەو هەتا بەیانی خەوی لێ نەکەوت هەر ئەگەڕا هەر یەک دارەکە بدۆزێتەوە ئێ پێشتریش هەر زوو ئەخەوت ئیسراحەتی ئەکرد مشکیلەی ئەو پەیا بوو کە سبحان الله ئەو هەیە کە نیعمەتەکان زۆرە بن بەخوا مەشاکیلیش زۆرە بێ و حیسابیش زیادە هەندێک جار ئەمە وات لێ ئەکات لە حەسەد بتگێڕێتەوە. فيتسلى بذلك ولا يعمل بمقتضى ولا يعمل بمقتضى ما في النفس أصلا ولا ينطق. فإذا فعل ذلك لم يضره ما وضع في جبلته. جا هەندێک جار ئینسان ئەوە خاتراتە بە دڵی ئینسانایە، بەڵام بەم شتانە خۆی ئەگرێتەوە، ئەڵێ کورە جا ئەمە قەزاوەتی خوایە، من ڕازیم، خوا ئەمەنەی بە من داوە، ئیتر تەواو ئارام ئەگرێ دڵی. کورە هەندێک جار ئەڵێ کورە جا تخوا دنیا بایی ئەوەیە زوهدی تیا ئەکەم. هەندێک جار ئەڵێ کاکە بەخوا ئەمە هەموو غەمی زیایی کرد، ڕزقی زیایی کرد، ئەمە وای لێ ئەکا کە ڕایگرێ و ئیش بە حەسادەتەکەی ناکا، یەک کەلیمەش ناڵێ لە مەسەلە. ئەمە شتێکە ئاوا خاتیرەیەکە بە مێشکی ئینسانایە، ئەگەر بەم شێوازە بوو زەری لێ نادا ئەوەی کە لە ناخیایە، چونکە لە ناخی هەموو کەسێکە حەسادەتێ زەری لێ نادا. فأما من يحسد نبيا على نبوته فيجب ألا يكون أو عالما على علمه فيؤثر ألا يرزق ذلك أو يزول عنه فهذا لا عذر له. ئەڵێ بەڵام ئەگەر کەسێک بێت و یانی حەسادەت ببا بە پێغەمبەرێک بڵێ وەڵاهی ئەبوایە ئەو پێغەمبەر نەبووە، یا لەس عالمێک لەسەر عیلمێک بڵێ وەڵاهی خۆزگە خوا هەر ئەو عیلمەی لێ ئەسەندەوە، فهذا لا عذر له، هیچ عذرێکی نییە. ولا تجبل عليه إلا نفوس إلا النفوس الكافرة. والله ئەمە نفوسی مسلمان قەت ئەمەی تیا نییە، ئەمە نفسی کافر ئەمەی تیایە، ئەوی شەڕیرە یا زۆر شەڕیرە کە ئەیەوێ ئەو عالمە عیلمەکەی نەمێنێ، زەوالی عیلمەکەی ببێ. فأما من أحب أن يسبق أقرانه، ئەی گەر کەسێ حەزی کرد ئەها ئەو قەرینەکانی خۆی ڕەفیقەکانی پێش هەموویان بکەوێ، ويطلع على ما لم يدركوه، ئەوەی کە ئەوان پێی نەگەیشتوون ئەم محاولە کا پێی بگا، فإنه لا يأثم بذلك، بەمە گوناهبار نابێ، فإنه لم يؤثر زوال ما عندهم عنهم، هیچ ئەوەی نەکردووە، لم يؤثر باشە ئەوەی نەکردووە لە ناخی خۆیا کە نیعمەتەکانی ئەوان لابچێ، بل أحب الارتفاع عليهم ليزيد حظه عند ربه، حەزی کردووە لە براکانی بەرزتر بێ بۆ ئەوەی لای خوا ڕوتبەی گەورەتر بێ، كما لو استبق عبدان إلى خدمة مولاهم، هەرچۆن دوو عەبد کە ئەیانەوێ خزمەتی سەیدەکەیان کەن ئەمیان هەوڵەیە زیاتر خزمەت کە ئەویشیان هەوڵەیە زیاتر خزمەت کە. وقد قال اللە تعالی وفی ذلک فلیتنافس المتنافسون، با ئەو کەسانەی کە مونافەسە ئەکەن ئا لەما مونافەسە بکەن. جارێک ئافرەتێک هاتبوو، تەبعەن ژنی دووهەمی بەسەرا هاتبوو، دنیای لێ هاتبوو یەک. بەخوا مامۆستا ئەو کابرایە تر ژنی دووەمیان هەر نایەتەوە ماڵەکە، هەر گوێشت نادات. وتم کچم تۆ واز لەوە بێنە، کە یەتەوە تۆ چی ئەکەی بزانم. وتی جا مامۆستا چی بکەم، بەخوا ماڵم هەر ئاژاوەیە. دەی ڕۆڵە تۆ وەرە شتێکی تر بکە، وەرە تۆ ئەم ماڵەی ئێرەی وا لێ بکە ماڵی ئەو لای لە پێش چاو بخەی. وتی چۆن جا مامۆستا چۆن شتی وا ئەبێ؟ وتم وەڵا ئەبێت، بزانە ئەوی تر چی بۆ ئەکا تۆ لەو باشتری بۆ بکە. بەخوا مامۆستا ناپرس مەپرس، نازانی تۆ چ ژنێک. کورە زمانێکی پێ وتم ئێ تۆش زمانێک پیاک. بەخوا مامۆستا چێشتی وا دروستە، دەی تۆش دروستی کە. وردە وردە تەبعەن تەنافوسێکم بۆ دروست کردبوو. باشە پیاوەکە هەموو جارە بینێ کوڕی خوا جەزاوە ڕزگارم بوو. تەبعەن زۆرینەی کات سبحان الله ئافرەتانی ئێمە ئەو حاڵەتیان یەکسەریە چی ئەکا تەنافوس دروستەکە، بەڵام تەنافوسێکی شەڕی پیاوەکە یەتەوە وازانێ بە زمان هەموو شتێ حەلە بێ، هیچ حەل نابێ. بەس ئەگەر تەنافوسەکە لەسەر خێر بوو زۆر تەبیعی بۆ، چونکە ئەم حەزەکە ها چۆن دڵی ئەو ڕاکێش. واللهی هەموو تەنافوساتی دنیا ئەگەر ئاوا لەسەر خێر بێ هیچ کێشەی نییە. بۆ؟ چونکە ئیرتیقا ئەکا، ماڵەکە گەورە ئەبێ، مرۆڤەکە گەورە ئەبێ پێی. ئاجا سبحان الله زۆرینەی زەواج لە وڵاتی ئێمە کە نەجاحەت نایەنە دووەم و سێم هۆکارەکەی ئەمەیە. ئافرەتی یەکەم یەکسەر یە چی ئەکا؟ دەسەکە بە دژایەتیکردنی ئەم پیاوە، نا وەرە تۆ بزانە ئەو چی بۆ ئەکا تۆ دوو ئەوەنەی بۆ بکە. دۆستێکم ژنی هێنابوو، دوای ژنی یەکەمی زۆر باش بوو لەگەڵی ئەمانە، کوڕی ئەم نەگبەتە وای بکردە ژنم نەهێنا، ئەیوە لە ئەوەڵا وای بکردە قەت ژنی دووهەم نەهێنا. ئاجا بەڕاستی ئەمە یعنی نقطەیەکە کە ئێمە دوو عەبد، ئەسە طبعا عەبد نییە بۆیە نمونە بە ئافرەتەکان هێنایەوە، ئەگەر نا دوو عەبد بیانێ خۆیان بنە پێشەوە لای مەولاکیان، یا ها دوو مناڵ ئەیانێ خۆیان شیرین کەن لای باوکیان، ئەمیان یە شتێکی چاکە ئەوی تر یە شتێکی چاکتر ئەکا لەو ئەوی تر یە شتێکی چاکتر ئەکا. ئەمە تەنافوسی خەیرە و لە بەینی عەبدەکانیشا زۆر ئیعتیادی، هەر یەکێک لەوان ئاه فەرموو حەزەکا زیاتر لە مەولاکەیەوە نزیک بێتەوە، هەموو ئافرەتی لەو حەزەکا زیاتر لە مێردەکەیەوە نزیک بێتەوە. دە وەڵاهی ئێمەش هەموو عەبدەکان حەزەکەین مەسەلەن 20 ڕەفیق هەن پێکەوە، هەر بیستیان پێکەوە هەر یەکێکیان حەزەکا بێتە قوتبێک و گەورەیەک و بێتە سەڵاحەدینێک و ئومەت ڕزگار کە، چ خراپەیەکی هەمووی باش. بۆیە سەیرەکەی. بە درێژایی مێژوو ئومەتی ئیسلامی کەی نەجاحەتی هێناوە؟ کاتێک مونافەسەکانی بوونەتە مونافەسەی خەیر، تەواو یەکسەر ئەو ئومەتە گەیشتۆتە قیمە. بۆ؟ چونکە هەمووی فیداکاری کردوە بۆی خوا لە خۆی ڕازی کە. دنیا هیچ نییە، هەوڵی داوە زیاتر خوا لە خۆی ڕازی کە، زیاتر وای لێ هاتووە خوای گەورە دەروی لە ئومەتەکە هەر هەمووی کردوە، هەر هەمووی پێکەوە هەڵکشاوە بۆ سەرەوە گەورە بوو. ئەوە تا پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرمی حەسادت نیە لە دوو شتان نەبێ، رجل آتاه الله عز وجل القرآن، خوا قورئانی بە کەسێ عەتا کرد، فهو يقوم به آناء الليل والنهار، يقوم به نەک هەر ئەیخوێنێ ها، کردەوەی پێ ئەکا شەو و ڕۆژ. پیاوێکیش خوا ماڵی پێداوە ئەیبەخشێ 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 لە حەق و چاکەیە بە شەو و بە ڕۆژ. ئەم دوانە ئینسان غبطەیان پێ ئەبا. عەرزم کردن ئەو حەسەدە بە مەعنای چیە؟ بە مەعنای غبطەیە. هەموو کەسێک حەزەکا وەکو ئەوانەی لێ بێ، نەک لەوان بسەنرێتەوە. ئەوە نفوسی شەڕیرە کە پێی وایە ئەبێ مەسەن کەسی خاوەن قورئان قورئانەکەی لێ بسەنرێتەوە و خاوەن ماڵەکەش ماڵەکەی لێ بسەنرێتەوە، نا، بەڵکو کەسی موسڵمان حەزەکا هەموو ئوممەی ئیسلامی پێکەوە بەرز بێت. بەخوا خەیاڵی یعنی گەنجی موسڵمان چۆنە؟ نابێ خەیاڵ کا کە خۆی دەوڵەمەند بێ، خەیاڵ کا خۆی ڕزقی هەبێ، ئەبێ خەیاڵ کا ئوممەت هەر هەمووی پێکەوە ڕزقی هەبێ و لە ئەمن و ئەمان و خۆشی و بەرزی و گەورەیی بێ. ئەوە ئیشی کەسی موسڵمانە. وەڵای ئێمە هەتا فیکر و خەیاڵاتمان ئاوای لێ نێ هەر بچووک ئەژین. بەس کاتێ خەیاڵاتمان ئاوا بەرز بوو ئەو کاتە ئەزانین چۆن لەگەڵ یەکترا بژین و چۆن هەڵسوکەوت و تەعامول کەین لەگەڵ یەکتر. بەس. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای بۆ خاتری ناوە جوانەکانی خۆت داوات لێ ئەکەین بەزەیی و ڕەحمەت و میهرەبانی خۆت بەسەرمانا ببارێنە. خوای گیان ئێمە بەرەو شانزەی سێ ئەڕۆین، خوای گیان خەڵکێکی زۆری بێ گوناه لەم شارەی ئێمە شەهید بووە، یا رب العالمین خوایە پلەی شەهادەتیان پێ عەتا کە، خوایە ئەوانە هەموویان مەزڵومن لە گوناهەکانیان ببورە. یا ربی خوایە گیان ئەگەر کەسێکیشیان تیایە هەڵە و کەموکوڕی زۆر بووە و لە فەقیری و نەزانی خۆیان لەم دنیایا خوایە گیان بێ ئەدەبێکی بەرامبەر بە تۆ کردووە، یا ڕەبی خوایە تۆ مەغفیرەتت زۆرە و ئەمانە فەقیرن هەموویان پێکەوە هاتنە خزمەتی تۆ، خوایە لێیان ببورە یا رب العالمین. خوایە گیان ئارامی بەسەر قەبرسانەکانی ئەم شارەمانا ببارێنە، خوایە گیان پیاوانێکی زۆر گەورە هاوەڵانێکی زۆر گەورە قەبرەکانیان لەناو شار و وڵاتی ئێمەیا هەیە، یا ڕەبی خوایە گیان ڕفعەت و قەدریان بۆ بگێڕەوە لە دڵەکانمانا یا اکرم الاکرمین. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، لە گوناهی دایک و باوکمان ببورە، لە گوناهی برا و خوشکانمان ببورە، لە گوناهی خزم و کەس و کارمان ببورە، لە گوناهی ڕەفیق و هاوەڵ و دۆستەکانمان ببورە، لە گوناهی دراوسێکانمان ببورە، لە گوناهی هاوشاریەکانمان ببورە. خوایە گیان تۆ خۆت ئەزانی ئێمە عەبدانێکین زۆر گوناه بەرزەکەینەوە بۆ تۆ، بەڵام وەڵاهی خوایە گیان بە بەخشندەیی تۆیا ئەنازین، دەی خوایە بەخشندەیی خۆت بەسەرمانەوە ببارێنە، عەفومان کە یا ئیلاهی، عەفومان کە یا ئیلاهی، عەفومان کە یا ئیلاهی. گوناهانێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە، بە پەنهان کردوومانە عەفومان کە، لەمەو پێش کردوومانە عەفومان کە، لەمەو دوا ئەیکەین عەفومان کە یا رب العالمین. یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت، بە ڕەحمی خۆت، بە بەزەیی خۆت، خوایە گیان نیعمەتەکانی خۆت بەسەرمانا زیاتر کە یا اکرم الاکرمین. چ نیعمەتێکت پێداوین خوایە گیان نیعمەتەکانمان بۆ زیاد کە لێمان مەسەرنەوە یا ڕەبی خوایە گیان هەر موسڵمانێ لەم شارەی ئێمە نیعمەتێ پێ عەتا کردوە خوایە بەرەکەت بەسەریا ببارێنە نیعمەتەکانیان بۆ زیاد کە یا رب العالمین خوایە عاقیبەتمان خەیر کە یا اکرم الاکرمین لەم دنیای دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ یا اکرم الاکرمین خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت بەرەکەت بخەرە کاتمانەوە بەرەکەت بخەرە ماڵمانەوە بەرەکەت بخەرە مناڵمانەوە بەرەکەت بخەرە ناو ژیانمانەوە یا رب العالمین بەرەکەت بخەرەوە بخەرە خزمەتی دینمانەوە یا اکرم الاکرمین خوایە گیان بەرەکەت بخەرە نوێژەکانمانەوە بەرەکەت بخەرە ذیکرمانەوە خوایە داوات لێ ئەکەین بۆ خاتری گەورەی خۆت خوایە چێژ بخەرەوە ناو نوێژەکانمان ڕۆح بۆ نوێژەکانمان دروست کەرەوە فیکر و خەیاڵاتمان جەم کەرەوە خوایە گیان مەمانگێڕە لەو کەسانەی حەسوودن، مەمانگێڕە لەو کەسانەی حاقیدن، مەمانگێڕە لەو کەسانەی لەسەر ناحەق تووڕەن. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت فێری قورئانمان کە دڵمان لەگەڵ قورئانا پەیوەست کە پەیوەندیمان کە یاڕەبی پەروەردگارا بە دینەوە پەیوەستمان کە بە دینەوە یا اکرم الاکرمین خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت خوا دڵەکانمان ئارام کە، ماڵەکانمان ئارام کە، وڵاتەکەمان ئارام کە، گۆڕەکانمان ئارام کە، خوایە ئوممەتی ئیسلامی ئارام کەرەوە یا رب العالمین. خوایە گیان. مەکیدەی زۆر گەورە گەورە بەسەر ئەم ئومەتەوە هەن، خۆت بە هانامانە وەرە یا اللە، خوایە خۆت بە هانامانە وەرە یا اکرم الاکرمین، خوایە داوات لێ ئەکەین ئەم ئومەتەی ئێمە یەک خە، خوایە گیان نەسرەتمان پێ عەتا کە، خوایە گیان داوات لێ ئەکەین لە فێڵ و کەیدی کافران بمان پارێزە، خوایە عەدالەت بۆ سەر زەوی بگێڕەوە یا اکرم الاکرمین. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت، سڵاوی ئەم مەجلسەی ئێمە بگەیەنە بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. خوایە سڵاوی ئەم مەجلسەی ئێمە بگەیەنە بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. یا ربی خوایە گیان سڵاوی ئەم مەجلسەی ئێمە بگەیەنە بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. خوایە گیان سەڵات و سەلامی خۆت بۆ تەواوی پێغەمبەران بنێرە یا اکرم الاکرمین. خوایە گیان سەڵەواتی خۆت بۆ تەواوی پێغەمبەران دابەزێنە یا اکرم الاکرمین. خوایە گیان بۆ خاتری گەورەیی خۆت ئێمە زمانمان کولە لە دوعایە هەر چاکەیەک پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە هەموو عومریا داوای لێ کردووی بۆ خۆی بۆ غەیری خۆی ئێمە داوات لێ ئەکەین یا اکرم الاکرمین هەر خراپەیەک ئەو پەنای پێ گرتووی بۆ خۆی بۆ غەیری خۆی خوایە ئێمە پەنات پێ ئەگرین آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين.